ئەو کەسەی کە دینداریت، پیاوی یا ئافرەتی، مزگێنی بێ بۆ تۆ، دڵخۆش بە، خەمبار مەبە لەوەی کە بێ دینەکان، مونافیقەکان، بەکرێگیراوەکانی بێ دینەکان گاڵتە بە دین و موقەدەسات و پیرۆزەکانی تۆ دەکەن. هیچ خەفەت مەخۆ لەوە کە تۆ دینداری، بەڵام چونکە ڕۆژان ڕۆژی لە دوایە. وەڵاهی سبەینێ بەیانی کە قیامەت هات و کە مردن، ئەو کاتە بۆ بێدینەکان، بۆ دوژمنانی ئیسلام، بۆ دوژمنانی قورئان، بۆ دوژمنانی باڵاپۆشی دەر ئەکەوێت کێ حەقە و کێ ناحەقە. الحمدللە بۆ ئێمە ڕوون و ئاشکرایە، ئەوان بۆیان ڕوون دەبێتەوە کێ عاقڵە و کێ بێ عەقڵە. حاشا عەزری، کێ نەفامە کێ عەقڵە، چاک هەموو شتێکیان بۆ دەرەکەوێت. دەرئەکەوێ بۆ بێدینەکان، بۆ منافیقەکان، بۆ بەکرێگیراوی بێدینەکان، بۆ دژایەتیکردنی ئیسلام دەرئەکەوێت کێ عاقڵ و تێگەشتوو بووە و براوەیە، کێ دواکەوتووە، کێ کۆنەپەرستە. ئیسلام دینی تازەیە، بتپەرستی بێدینی هی پێش ئیسلامە. ئەبو جەهل وان بێدین نەبوون کاتی ئیسلام هات، کەواتە ئێوە کۆنەپەرسترن لە ئێمە ئەگەر باس کۆنەپەرستی بکەن. خوای گەورە دەفەرمێ إن الذين أجرموا، ئەوانەی کە مجریمن. وا نەزانی مجریم بەس پیاوکوژە، ئەوەی خەڵکی کوشت مجریمن، نەخێر. لە قورئانا چەنەها کەسێ بە مجریم ناوی دەبرێ، لەوانەیە مریشکێکی سەر نەبڕی بێ. ئەوانەی کە مجریم و تاوانبارن، كانوا من الذين آمنوا يضحكون، گاڵتە بە ئیمانداران دەکەن. لە دنیادا گاڵتەیان بە ئیمانداران دەکرد، گاڵتەیان بە باڵاپۆشی دەکرد، گاڵتەیان بە ڕیش دەکرد، گاڵتەیان بە نوێژ دەکرد، گاڵتەیان بە ڕۆژوو دەکرد، گاڵتەیان بە قورئان و ئیسلام دەکرد. مجریمن ئەوانە. خوای گەورە دەفەرمێ مجریمەکان بە ئیماندارەکان پێ دەکەنن، گاڵتەیان پێ دەکەن کاتێ دەیان کوژن، کاتێ ئازاریان ئەدەن، کاتێ زوڵمیان لێ ئەکەن، گاڵتەیان پێ ئەکەن و پێیان پێ ئەکەنن. ئەمڕۆ دەبینن جوولەکەکان و وڵاتە بەناو زلهێزەکان ئێمە دەکوژن و تەعزیبمان دەدەن و پێشمان پێ دەکەنن، بەڵام ئەمە ڕۆژێک دێت بیلعەکس دەبێتەوە، پێچەوانە دەبێتەوە. خوای گەورە دەفەرمێ وإذا مروا بهم يتغامزون، کاتێک کە بەلای ئیماندارە دەڕۆن گاڵتەیان پێ دەکەن، تانە و تەشەریان لێ ئەدەن، تەماشا دەکەی بە دواکەوتوویان دەزانن، بە کۆنە پەرستیان دەزانن، حاشازی موسڵمانان بە گەمژە و بێعەقڵ دەزانن، گاڵتەیان پێ ئەکەن. ئەمڕۆ دەبینی گاڵتە بە ئیسلام دەکرێت و پێشتریش کراوە و بەردەوامیش دەبێت. بەڵام ڕۆژێک دێت خوای گەورە دەفەرمێ ئەم گاڵتەکردنەی بێدینەکان بەکرێگیراو و کلکەکانیشیان ئەمە بەردەوام نابێ. فاليوم الذين آمنوا من الكفار يضحكون، ڕۆژێک دێت ئەوانەی گاڵتەیان بە ئیسلام کردووە، تۆبەیان نەکردووە، لەسەری مردوونە، ڕۆژێک دێت شتەکە پێچەوانە دەبێتەوە، ئیمانداران بەوان پێدەکەنن، لەناو جەهەنەما دوژمنانی ئیسلام تەعزیب ئەدرێن، هاوار ئەکەن، ئەگرین، شیوەن ئەکەن، ئەمجا ئیمانداران لە بەهەشتەوە تەماشایان دەکەن. بۆیە ڕۆژان ڕۆژی لە دوایە. ئەمڕۆ گاڵتە بە ئێمە بکەن، گاڵتە بە دینەکەمان بکەن، ڕۆژێک دێت بە نەسی قورئان، بە دەقی قورئان ئێمە گاڵتە بە ئێوە دەکەین. ئێمە ئێوە دەبین لە عەزابدا، دەڵێن خوایە گیان ئەو بێدینانەی کە گاڵتەیان بەم ئیسلامە کرد پیشانمان دەن. هەموویان دەبینی چۆن ئەمڕۆ لە تەلەفیزۆنێک لە شوێنێکا سەیری ڤیدۆیەک دەکەی، ئاوا کافرەکان دەبینی دەتوانی قسەیشیان لەگەڵا بکەی، بڵێ ئە ئەوە پاداشتی ئەو هەموو تاوانەی کە لە دنیادا کردتان. گاڵتەتان بە ئیسلام کرد بیچێژن، گاڵتەتان بە باڵاپۆشی کرد بیچێژن. باڵاپۆشی حیجاب دروشمێکی گەورەی ئیسلامە، داعشیش دروستکراوی وڵاتە ئەجنەبیەکان و غەربەکانە، ئیسلام نییە، دروستکراوی ئەوانە، خۆیان دەڵێن ئێمە دروستمان کردووە. ئیسلام بەریە لەوان، ئاگاداری و خاڵە بین. بۆیە بێگومان بن لەوەی ڕۆژێک دێت ئێمە ئینشاڵا گاڵتە بەوان دەکەین بە ئیزنی خوا، بەس بچینە باشتە گاڵتەیان پێ دەکەین. تەواو، هەر گاڵتەمان پێ بکەن سەری ئێمەش دێت.